بەڵێ دووبارە سڵاف لە هەوە بن بینەران مژارا دوێ یا بەرنامەێ بەیانیت باش کوردستان ئەم دێ لە سەر مژارەکە تەندروستیە باخڤین کو دەنەهادا ئێکێ ژ مژارێن هەرە گرنگ ئەو ژی نەخۆشیا کولێرایە کو عێراق ڕاستی ڤێ نەخۆشیە هاتیە بە سەدان حاڵەت لە عێراقێ هاتینە تۆمار کرن. بەریا چەند ڕۆژان بەحس لە وێ هاتە کرن کو دوو حاڵەت لە باژێڕێ دهۆکێ ژی هاتینە تۆمار کرن. حەتا ڤێ گاڤێ کو ئەم دنهادا ناڤا بەرنامەێ بەیانیت باش کوردستاینە تو حاڵەتەکە نەخۆشیا کولێرایە لە باژێڕێ سلێمانیێ نەهاتیە تۆمار کرن. گەلۆ ئەم بزانین کا ئەم چاوا خۆ ژ ڤێ نەخۆشیێ بپارێزین، نیشانەیێن وێ نەخۆشیێ و هەروەها بۆ ئەوەی تەندروستیەکە باش مە هەبە ڕاستی ڤێ نەخۆشیێ نێن مە مێڤانداریا ڕزگار عەلی ڕێڤەبەرێ ڕێڤەبەرێ ڕێڤەبەراتیا خۆپاراستنا تەندروستیا سلێمانی کریە بەلێ دکتۆر ئەڤ دەمێ تە باش تو خێراتی بۆ بەرنامەێ بەیانیت باش کوردستان. گەلەک مەمنون دەمێ هەواژی باش زۆر سوپاس بۆ بەرنامەکەتان زۆر سوپاستان ئەکەم. دکتۆر بەر لەوەی بینە سەر بڵاوبوونەوەی نەخۆشی کۆلێرا و هۆکارەکانی توشبوون بە نەخۆشیەکە، نەخۆشی کۆلێرا چۆن پێناسە ئەکرێ یاخود ئەم نەخۆشیە چییە؟ بەڵێ دیارە نەخۆشی کۆلێرا جۆرێکە لە سکچوون و ڕشانەوەی ناتوانین بڵێین توندوتیژ ئەتوانین بڵێین جۆرێکە لە سکچوون و ڕشانەوە بەڵام 20% حاڵەتەکانی بە شێوەیەکی زۆر توندوتیژ پەیدا ئەبێت. کەواتە کۆلێرا خۆی بریتییە لە سکچوون و ڕشانەوە، جۆرێکە لە سکچوون و ڕشانەوە، بەڵام بۆ جیاکراوەتەوە لە هەموویان ترسناکترە و ڕەنگە بێتە هۆی هۆکاری مردن. مەترسیەکەی چییە؟ ئەبێتە هۆی مردن نەخۆشەکە بە خێراییەکی زۆر، بەڵام مەرج نییە هەمووی، ڕەنگە 25% ی لەبەر خێرایی سکچوون و ڕشانەوەکە ڕەنگە بێتە هۆی گیان لەدەستدانی وشکبوونەی و مردنی. بۆیە نەخۆشی کۆلێرا بە ترسناک ناسراوە. باشە دکتۆر نیشانەیەن وێ نەخۆشیە چنە؟ بەڵێ دیارە میکرۆبەکە پێش ئەوەی بۆت باس کەم میکرۆبەکە لە خواردنەوانێ لە خواردنێکی پیس بوو بە میکرۆبەکە ئەگەر یەکێک تووشی نەخۆشیەکە بووبێ و پیسایی کرد و دەستی نەشت دەستی دا لە خواردنێکەوە یان ئێمە ئەگەر نەخۆشەکە پیسایی کردە ئاوی ڕووبارێکەوانێ و ئەو ئاوەمان بەبێ پاکردنەوە بەکارهێنا بێ ئەوەی پاکژی بکەینەوە کاتێک ئاوەکە دەچێتە جەستەی ئێمەوە میکرۆبەکە لە ڕیخۆڵەوە دەچێتە ناو لە ڕیخۆڵەدا دەبێتە هۆی سکچوون و ڕشانەوە. نیشانەکانی بریتییە لە دەستپێکردنی سکچوون و ڕشانەوە. لە زۆربەی کاتا ڕەنگە ڕشانەوەی لەگەڵ نەبێت هەر سکچوون بێت، بەڵام لە زۆربەی کاتا ڕشانەوە و سکچوونە و خێرایی سکچوون و ڕشانەوەکە هێندە زۆرە لە زۆر کاتا ڕەنگە وەکو پێم ڕاگەیاندی بێتە هۆی گیان لەدەستدانی. بۆیە لە گرنگترین نیشانەکانی سکچوون و ڕشانەوە، وشکبوونەوە و هەست بە تینوێتی کردن و زۆر جار ئازاری ماسولکەکان پەیا بێ و بێ هێز و بێ تاقەت ئەبێ نەخۆشەکە. باشە دکتۆر سەرەتای سەرهەڵدانی نەخۆشیەکە بۆ چی ئەگەڕێتەوە؟ واتە مەرجە بێ کەسێک توش بوو هەبێت دواتر کەسەکانی تر ئەیگرن یاخود هۆکاری تر هەیە؟ زۆر چاکە بەڵێ من با ئەو ڕاستیەتان پێ بڵێم کۆلێرا یەکەم نەخۆشیەکە نیشتەجێیە نیشتەجێ بە عەرەبی پێڵێن موبوء بە ئینگلیزی پێڵێن endemic نیشتەجێیانی هەیە لە عێراق چەند ساڵ جارێک کۆلێرا بڵاوە بێتەوانێ هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی کۆلێرا پیسبوونی خواردن و ئاوە بەڵام ئەوەی ئێستا لە عێراق ئەگوزەرێت پیسبوونی ئاوە ئەگەر سەرنج بدەن من حەزەکەم مێژووێکتان لەسەر کۆلێرای تازی ئەمساڵ کە نزیکەی مانگێکە لە عێراق بڵاو بۆوە بەڵام بە خێرایی 3 لەسەر 4ی پارێزگاکانی عێراق تووش بۆ ئێستا ئەگەر سەرنجتان نابێت لە سەرەتای بڵاوبوونەوەکەدا لەبەری فڕاتەوە بڵاو بۆوە واتە هۆکارەکەی پیسبوونی ئاوی فڕات بوو پاشان وردە وردە نەخۆشەکە جوڵا ئێستا بەرەو هاتۆتە بەرەو ڕوو. ئەو ئاوەی کە پیس بووە بە چی پیس بووە؟ حەتمەن بە میکرۆبی کۆلێرا. دیارە ئایا لە دەوڵەتێکی، چونکە سەرچاوەی ئاوی دیجلە و فوڕات وەکو خۆتان ئەزانن لە سوریا و لە تورکیاوەیەت، ئایا لێیەوە ئاوەکە پیس بووبێت یان خەڵکی ناوخۆی عێراق کە هەڵگری نەخۆشیەکە بوو پیسایی کردووەتە ناو، چونکە ئەوەی لە ڕاستیدا پێتان بڵێم ئێستا ڕووبارەکانی عێراق، ڕووباری دیجلە و فوراتیش ئەگەر سەرنجی بدەن هەرچی پیسایی و زێرابی ناوچەکان هەیە دەڕژێتە ناو ڕووبارەکانەوانێ. ڕەنگە پاکژکردنەوە و تەسفیەکردنی یاخود فلتەرکردنی و لێدانی کلۆری بەپێی پێویست نەبێت، هەندێک کات دەمە کاریگەر نەبێت بۆیە بۆتە هۆی بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بۆیە ئێستا هۆکاری بڵاوبوونەوەی ئەم پەتای کۆلێرایی کە ئێستا 3 لەسەر 4ی عێراقی گرتۆتەوە، هۆکارەکەی بریتییە لە پیسبوونی سەرچاوەی ئاوی عێراق. باشە دکتۆر ئەم نەخۆشیە ئەگوازرێتەوە یاخود تەنها لە ڕێگای ئەو خواردن و خواردنەوانەیە کە مرۆڤەکان دەیخۆنەوە؟ بەڵێ ئەگەر نەخۆشیەکە نەگوازراوە بوایە وا بە خێرایی بڵاو نەدەبەوانێ، چونکە بۆ نموونە نەخۆشی بەرزبوونەی فشاری خوێن یان شەکرە. نەگوازراوەیە، هەر بۆ خۆت دەمێنێتەوە، لە گەڕەکێکا یەک کەس تووش بووە بۆ خۆی دەمێنێتەوە. بەڵام نەخۆشی کۆلێرا یەکێک لە مەترسییەکانی ئەوەیە گوازراوەیە. زۆر بە ئاسانی لە ڕێگای پیساییەکەی یان ڕشانەوەکەی کاتێک بچێتە ئاو یان بچێتە سەر خواردن بە خێرایی بۆ خەڵک بڵاوبێتەوە. ئاماژەشم بۆ ئەوەی کە بۆ بەو خێراییە ڕوویدا، ئەگەر خواردن بوایە بەو خێراییە پیسبوونی خواردن بوایە بەو خێرایی ئێستە لە عێراقا بڵاو نەدەبۆوە. بەو خێراییە لە مانگێکا سێ لەسەر چواری عێراق تووش نەدەبوو ئەگەر خواردن پیس بوایە. ئاو پیس بووە بۆیە بەم خێرایە چونکە ئاو سەرچاوەی هاوبەشی هەموو دانیشتوانی باشە عێراقە. دکتۆر مەسەلەن ئەگەر کەسێک تووش بوو چۆن بتوانێت بە چ ڕێگایەک تا ئەگاتە یەکێک لە بنکەکانی تەندروستی شتێکی وا بکاتن کە یانی ئەو وشکبوونەوە زۆر لە لەشی ڕوو نەداتن؟ دەست خۆش. ئەم پرسیارە زۆر باشە. بەلای منەوە دوو پرسیار بۆ هاوڵاتیان زۆر گرنگە یەکێکیان وەک جەنابت فەرمووت ئایا چی بکەین کاتێک کە نەخۆشەکە گیرا بۆی کەمترین مردن دروست بێ و هەروەها خۆپاراستن چیە لێی ئەگەر یەکێک خوا نەخواستە توش بوو لە ماڵەوە ئێمە پێویستە یەکەم شت قەرەبووی شلەمەنیەکانی بۆ بکەینەوە تا بتوانین ئاو و شلەمەنی و خواردنی بینێ مەترسە زۆربەی هاوڵاتیان ئەڵێ من بۆیە خواردنم نەیایە یان ئاوم نەیایە یان شۆربام نەیایە ئەڕشایەوە مەترسە لە کاتی ڕشانەوەدا کاتێک کە ڕشایەوە دەقەیەک بوەستە و شتی بەرێ خۆ ئاوی بەرێ کە ڕشاشەوە نیوەی هێنێتەوە هەمووی ناهێنێتەوە بە یەکجار لەشت سوودمەند دەبێت لە نیوەی ئەو شلەی کە یاوتەتێ بۆیە تا بتوانی زۆرترین شلەمەنی و خواردنی بەرێ تا ئەو کاتەی خاڵی دووەم ئەبێ بیگەیەنیتە نزیکترین مەڵبەندی تەندروستی لە نزیک گەڕەکی خۆتانەوە. باشە دکتۆر ئەو ماوەیە یانی یانی لە ماوەی چەنە ئەم حاڵەتانەی کە ئەگەر ئەو نیشانانەی هەبوو بەڵێ. یانی تێپەڕ نەکاتن بۆ ئەوەی بە زووترین کات یانی فریای. مەسەلا چ نیشانەیەک بەرین بۆ نەخۆشخانە؟ لە ڕاستیا گەر ئێمە خۆی پێناسی سکچوون بکەین لە ڕۆژێکا لە سێ جار زیاتر بە سکچوون حسابە سێ جار و زیاتر ئەگەر هەر هاوڵاتیەک وتی من ئەمڕۆ لە بەیانیەوە تا ئێوارە دوو جار سکم چووە ئەوە بە سکچوون حساب نیە لە زانستی پزیشکیا سێ جار و زیاتر بە سکچوون حسابە بۆیە ئەگەر نەخۆشیەکە سێ جار و زیاتر بوو ئەو کاتە سکچوونە بەڵام مەرج نیە هەر وەکو بەڕێزت وتت بیگەیەنیتە خەستخانە لەم کاتەی ئێستا بەس من لەم کاتەی لەبەرەی کۆلێرا سێ لەسەر چواری عێراقی گرتووە ئەڵێم ئەگەر سکچوونەکەت لە سێ جار زیاتر بوو و ڕشانەوەشی لەگەڵ بوو بە زووترین کات بیبەیتە نزیکترین مەڵبەندی تەندروستی دەنا لە ساتەکانی ئاسایی ترە بۆ نموونە دوای مانگی دوانزە بۆیە ئەوەت پێڵێم گەورەترین مەترسی کۆلێرا تا کۆتایی ئەم مانگی دوانزەیە بۆ؟ چونکە میکرۆبەکە لە کەش و هەوای ساردا ناتوانێت بژی دابەش نابێ بڵاو نابێتەوە لەبەرئەوە ئەو قەیرانی لەبەردەممانایە. ئەمەیان قەیرانی تەندروستیە ئەو قەیرانەی کە لەبەردەممانایە ئەم ماوەی دوو مانگەیە تەنها یانزە و دوانزە لە کۆتایی دوانزە ئاووهەوای کوردستان بە تایبەتی سلێمانی ساردە میکرۆبەکە توانای گەشەکردنی نامێنێ لەبەرئەوە لە مانگی یەکە بڵاوبوونەوەی نەخۆشەکە تۆزێک ئەستەمە. کەواتە دکتۆر یانی لە سێ حاڵەت زیاتر پێی دەوترێ سکچوون. سکچوون و گومانی کۆلێرا شەرت نییە. مەسەلەن لەوانەیە باس لەوە دەکرێت 23 کەس لە دهۆک یانی بە گومانی کۆلێرا لە خەستخان نەخۆشخانەکان خەوێنراون. بەڵێ. یانی دوانیشیان پشتڕاست کراوەتەوە کە حاڵەتەکە هەیە. بەڵێ. یانی دەکرێت مەسەلەن ئەگەر لە دوو سێ حاڵەت زیاتر بوو گومانی لێ بکرێت کۆلێرا؟ نا ئێمە ئێستا خۆمان ڕۆژانە و لە سلێمانی و لە هەموو پارێزگاکان سکچوونمان هەیە. ڕەنگە ئەگەر پێت بڵێم ڕەنگە ڕۆژانە 20 کەس بۆ 30 کەس سکی بچێ لە هەموو پارێزگای سلێمانیە. ئەمە شتێکی ستاندەرە بە درێژایی ساڵەکە هەمانە لە هاوینا زیاکە لە زستانە تۆزێ کەمترەکە لە وەرزی پاییزە بۆ ئێستا مەترسی کۆلێراکەی تایە میکرۆبی کۆلێرا حەزی لەم کەش و هەوایە کەش و هەوایەکی نیمچە فێنک بارانێکی زۆر کەم بەڵام هەچ کاتێک کەش و هەواکە گۆڕا زۆر سارد و باران دەستی پێکرد مەترسیەکەی بڵاو بەڵام لە گەرمانە لە هاوینا بڵاو نابێتەوە. بۆیە بۆ وەڵامی پرسیارەکەت ئایا گومان ئەکرێ؟ بەڵێ ئێمە هەموو نەخۆشیەک لەم وەرزەدا بە تایبەتی کە لە عێراقا هەمووی بڵاوە، هەموو نەخۆشیەک بە تایبەتی ئەوانەی کە لە فریاکەوتنی هەناوی خێرا داغڵەبن، نمونەی پیسایەکانیان یەکێک لەو هۆکارەی ئێمە چۆن دەزانین؟ من پێش ئەوەی کە بێمە ئێرە بەڕێزت لێت پرسیم یان پێشی بەرنامەکە دەست پێ بکا وتم بە گەرەنتی پێ دەڵێم هەتا ئەمڕۆ ئەم دەقەی من لە ستودیۆکەم یەک حاڵەتمان نییە. ئەوە چۆن دەزانم؟ خۆ لە دوورۆ ناخوێنرێتەوە. ئێمە هەموو ئەوانەی کە داغڵەبن لە نەخۆشخانە سکچوونیان هەیە، نموونەی پیسایەکانیان دەنێرین بۆ پشکنین. دەینێریت بۆ پشکنین بۆ میکرۆبی کۆلێرا. هەتا ئەم دەقەی من قسەی تێدا دەکەم، لەوانەیە هەزاران نموونەمان ناردووە و کەسیان خۆشبەختانە کۆلێرا نین. کەواتە زەمان نییە یانی. تا ئەم دەقەیە من پێ دەڵێم کۆلێرا نییە. ئاوی سلێمانی. ئێمە هەموو ڕۆژێک تیمەکانمان چەندین نموونە لە ماڵان و بۆری ئاو و سەرچاوەکان وەرەگرێ و پشکنینی بۆ میکرۆب و بۆ کۆلێرا بۆ ئەکەین. هەتا ئەم دەقەیە. کۆلێرا نییە بەڵام ئەگەر پرسیارم لێ بکەی ئایا زەمانی دەقەی ئەڵێم نە بەڵام بەڵام پێویستە هەر هەموومان پێکەوە کار بکەین ئەوە ئەگەر ئەو پرسیارت فەرموو ئایا چۆن خۆمانی لێ پارێزین هەر یەکەمان کارەکانی بۆ دیاری ئەکەین ئەرکی هاوڵاتی ئەرکی وەزارەتی تەندروستی ئەرکی بەڕێوبەرایەتیەکانی تری دەرەوەی تەندروستی چیە ئەبێ بە سێقۆڵی هەردووکمان بە هەر سێ لایەنمان بە سێقۆڵی کاری بۆ بکەین بۆ ئەوەی بتوانین کۆلێرا بوەستێنین. دکتۆر لە کاتی توشبوون بە نەخۆشی کۆلێرا ئەو ماوەیەی کە نەخۆشەکە تەشەناکات لە لەشی کەسەکە و مەترسی لەسەر ژیانی دروست دەکات چەنە؟ واتە بە ماوەی چەنێک نەخۆشیەکە بڵاوەبێتەوە؟ زۆر چاکە ئێمە لەو دەقەی میکرۆبەکە ئەچێتە ژوور لە هەندێک کاتا دوای شەش سەعات دەست دەکات بە سکچوون ڕشانەوە هەندێ جار زیاترە بەڵام ئایا تا چەند مەترسی. دکتۆر ببورە لە شەش سەعات کەمتر نیە لەبەرئەوەی بەشێک لە هاوڵاتیان ئێستا پەیوەندی بە کۆنتڕۆڵەوە دەکەن دەیانەوێت بزانن یانی مەسەلەن باس ئەڵێن باس لەوە دەکرێت لە ماوەی سێ سەعاتا لەوانەیە تووشی. خۆی هەندێ جار ئێمە باسی زۆرینە ئەکەین زۆرینە عادەتەن لە دوای پێنج شەش سەعات تووش ئەبێت عادەتەن زۆرینە لە دوای پێنج شەش سەعات بەرگری لەشی کەسەکە خۆی ڕۆڵی هەیە؟ دەشکرێت لە دوای سەعاتێ من ئێستا خاڵەکانی بۆ دیاریەکەم ئایا ئەو بنەمایانە چین کە تۆ ئەڵێی توندوتیژی نەخۆشیەکەی لەسەر بەندە دەرەکەوێ یەکێک لەوانە ژماری ئەو میکرۆبەی کە چۆتە لەشتەوە پێڵێن load ەکەی واتە چەند چووە هەتا زۆرتر بێت قورستر ئەیگری بە کوردی خۆمان پێی ئەڵێن نیشانەکە زیاتر بێت دوو تەمەنت عادەتەن ئەوانەی کە لەم سەر و لەو سەری تەمەن مناڵ و پیرەکان زیاتر نیشانەکانیان لێ دەرەکەوێ. سێ، باری تەندروستی جەستەی خۆت، مەسەلا گەر نەخۆشی ترت هەبێ، بەدخۆراک بی یان کێشەی ترت هەبێ نەخۆشیەکە توندتر لێت دەرەکەوێ. پێشتر مەناعەت، ئایا چەندت مەناعەت هەیە، بەرگری لەشت چەندە؟ ئەمانە هەمووی هۆکارن تا چەند توندوتیژیەکەی لێت دەرەکەوێ. بە گشتی کەسەکە چەند بەرگەی، چەند کاتژمێر بەرگەی ئەو نەخۆشیە ئەگرێ یان چەند ڕۆژ؟ ئەگەر سکچوون و ڕشان، ئەگەر ڕشانەوەی لەگەڵ نەبوو ئەوە بەختەوەرە. بۆ ئەگەر هەر سکچوونەکە بێ کەمتر ئەگەری گیان لەدەستدانی هەیە، درەنگتر وشکە بێتەوە. ژمارەی سکچوونەکانی چوار بۆ پێنج بێت لە ڕۆژێکا لەسەر من هیچی لێ نایە. بەڵام لە زۆر کاتا من خۆم چەند جارێک ئەم پەتایەم بینیوە لە شاری سلێمانی و ڕەنگە لە دەریشەوەی. هەندێک کات قوتابی بووم، هەندێک کاتیش دکتۆر بووم. چونکە نەخۆشەکە نیشتەجێیە. من نەخۆشم بینیوە لە ماوەی پێنج دەقە دە جار سکی چووە و دە جار ڕشاوەتەوە. ئا لەم کاتانە ئەبێ زۆر بە خێرایی فریا کەوی. لە باتی ئەوەی لە یەک خەتەوە ئاوی تێ بکەی، ئەبێ لە سێ خەتەوە ئاوی بۆ دابنێی. بۆی زۆر بە خێرایی فریای ئەو سکچوون و ڕشانەوە ئەگەر نەخۆشەکە زۆر بە توندی گرتبووی ئەتوانرێت چارەسەر وەربگرێت؟ واتە مەترسی دروست ناکا لەوەی ئەگەر کەسێ بەو شێوەیە نەخۆش کەوت ببێتەوەی گیان لەدەستدانی؟ ئەگەر بەندە لەسەر ئەوەی لە ماڵەوە هەتا مەڵبەندە تەندروستیەکە یاخود نەخۆشخانەکە چەند دوورە؟ لە ماڵەوە خۆت چی بۆ ئەکەیت بۆ ئەوەی وشک نەبێتەوە؟ لە ڕێگا ئەو ئەو ئۆتۆمبیلەی پێ گوێزیتەوانێت ئەتوانیت ئیسعاف بێت یاخود ئاو شتی تێ بکەیت بە ڕێگاوە یا لە مەڵبەندە تەندروستیەکەی نزیکەوە ئاوی بۆ هەڵواسی و ئنجا بیگەیەنێتە نەخۆشخانەکە؟ هەموو ئەمانە هۆکارن بۆ ئەوەی گیانی نەخۆشەکە پارێزراو بێت. دەبێت لە لای خۆتەوە فریاگوزاری دەست پێ بکەیت لەو ئوتومبیلەی گوێزیتەوە ئنجا ماوەکەی بۆ نەخۆشخانە. باشە دکتۆر ببورە هەرچەنە باسی باسمان کرد بەڵام دەمەوێت جارێکیکە ئاماژەی پێ بکەیتەوە لەبەر بینەرێکی زۆر بە تایبەتی سەیری ئەوە ئەکات لەبەر بەرنامەکە ئەکات لەبەرئەوەی تەوەرەکە لەسەر کۆلێرا ئەو فریاگوزاریە سەرەتایانە ماڵەوەمان بۆ باس بکە تا دەگات. زۆر باش ئەگەر ئێمە بۆ نمونە مناڵێک پیرێک گەنجێک کەسێک لە ماڵەوە توشی سکچون ڕشانەوە بێ مەرج نیە کۆلێرا بێ بەڵام تۆ بێ سکچون ڕشانەوەش بە هەند وەربگری. یەکەم خاڵت ئەوەیە کە تۆ شلەمەنی بەپێی تەمەنەکەی ئەدەیتێ. بۆ نموونە ئەگەر مناڵێ شەش مانگ بوو خۆ هێشتا لەسەر خواردن نییە ئەوە شیری دایکی. بە خێرایی دایکی ئەبێ دەست کا بە شیردان پێی چونکە شیری دایک ڕێژەیەکی زۆر ئاوی تیایە. ئەگەر مناڵێک لە شەش مانگ کەمتر بوو. ئەگەر شیری دایکی نەخوارد شیری قوتووەکەی. ئەگەر لە شەش مانگ گەورەتر بوو دەتوانیت ئیترەوە ئەو کاتە دەتوانیت شلەمەنی و خواردنی بەیتێ. بۆ نموونە لە ماڵەوە ئەوەی لەبەر دەستایە. من ناڵێم بڕۆ کاتەکە و بکوژە بڵێ دکتۆر گۆتی ڕاکە موغەزی بە پیاکە تا دێیتەوە نەخۆشەکە ئەمرێ نە لە ماڵەوانێ خۆت ئەتوانیت ماستاو خوێی تێ بکە ئەتوانیت ساردی ئەتوانیت شەربەت ئەتوانیت ئاو ئەتوانیت شۆربا هەموو ئەو شلەمەنیانی لە بەردەمتایە مەترسە بیەرێ کە ڕشایەوە عادەتەن نەخۆش کە ئەڕشێتەوە بۆنمونە ڕەنگی زەرد دەبێت تۆزێک تێگەچێ ماوەی یەک دەقەیە پاشان سوورە بێتەوە ڕەنگی دێتەوە سەر خۆی ئا لەو کاتە هەوڵبە کەم کەم شلەمەنی بەیتێ بۆی بەرگە بگرێ ئەوەی بۆیە من ئەڵێم بە گرنگی دەزانم ئەوەی خۆم بە چاوی خۆم لە ماوەی 25 بۆ 26 ساڵە من پزیشکم ئەوەی لە ماوەی ژیانی خۆما بینیومە زۆر کەڕەت ژیانی نەخۆشەکە بە دەست دکتۆرەکە نەبووە بە دەست هاوڵاتیەکە بووە بەڵام لە نەتیجەی نەبوونی ڕۆشنبیری تەندروستی گیانی لە دەست داوە. من یەکێک لەو سکچوون ڕشانەوە کە کۆلێرا نەبوو، بەڵام لە یەکێک لە گوندەکانی سلێمانی من چەند ساڵێک لەمەو پێش کە پزیشک بووم، نەخۆشێک لە ناوچەیەکی سەختی شاخاوییەوە هات، لە زێوەوە هات بەرەو، بەڵام دایکەکە وتم بۆ لە ڕێگا شیرت نیایە مناڵێکی ببوو شیری خۆشی خۆرتی ترسام لەبەرەوەی وتیانە لە کاتی ڕشانەوە هیچی مەیەری ڕشاوەتەوە ئەگەر ئەو سەعاتەی لە شاخ هاتە خوار شیری بایەتێ تا هاتۆتە سەر جادەی ڕەیسی بە سەعاتێک هاتۆتە خوار بە دوو سەعاتیش جێبێک هێنابووی وەلای من ئەگەر لە ماوەی ئەو سێ سەعاتە دایکی شیری بایەتێ بە مستەمڕ نەئەبووە هۆی لە گیانە دەستدانی بۆیە ڕەنگە لە زۆر جارە ڕزگارکردنی ژیانی نەخۆشەکە لە لای خۆتەوە دەست پێکا لە ماڵەوە. دکتۆر باس لە خۆپاراستن بکەین، خۆشبەختانە کە تا ئێستا ئەم حاڵەتە تەنها دوو حاڵەت لە شاری دهۆک هەیە وەکو شوان ئاماژەی بۆ کرد لە سلێمانی و شارەکانی دیکە بوونی نییە، بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە خەڵک ئاگادار بێ و خۆی بپارێزێ، ڕێگەکانی خۆپاراستن لە نەخۆشی کۆلێرا چییە؟ زۆر چاکە. با حەقەتێ بڵێین نەک لە پارێزگاکانی تەنیا توانین بڵێین لە ئی هەرێمە بەڵام سێ لەسەر چواری عێراق تووش بووە بۆ ئاگاداری و ئەمە مەترسی هەیە بۆ هەرێمی کوردستان؟ بەڵێ لەبەرئەوەی سەرچاوەمان هاوبەشە لە ئاوا، لەبەرئەوەی لە ناوچەی ئێمەشا هەبووە، بۆیە من لێرەوە ڕێگاکانی خۆپاراستن دەکەم بە سێ بەشەوە. باشە دکتۆر باسی ئاوت کرد، مەسەلەن ئەو ئاوەی بەکارێنین خۆ ئەو ئاوە سەوزە و میوە و کۆمەڵێک شتی پێ ئەشۆرێتەوە تا چەند گرنگە ئەخورێتەوەش لە هەمان کاتا تا چەند گرنگە ئەو ئاوە بکوڵێنرێت یانی. ئێستا من لەسەر ئەو خۆپاراستنەوە پێ دەڵێم ئاوی سلێمانی. چونکە ئێمە هەماهەنگی و هاوکاریمان لەگەڵ بەڕێوەبەرایەتیی ئاوا هەیە، هەتا ئەمڕۆ ئاوی سلێمانی خاوێنە، چونکە کلۆری تێکراوە. میکرۆبەکە خۆشبەختانە هەستیارە بەرامبەر بە کلۆر، هەستیار یەعنی حەساس، یەعنی زوو ئەمرێ بە کلۆر کە کلۆری تێبکەی. بۆیە یەکێک لەو ڕێگایانەی کە ئێستا بمانەوێت، من وەکو بەڕێوەبەری خۆپاراست، وەکو بەڕێوەبەرایەتی خۆپاراستن پێ دەڵێم، وەکو ئەوەی کە ئەزموونێکی گەورەم لەگەڵ نەخۆشی کۆلێرا هەیە، یەکێک لەو هۆکارانەی کە بمانەوێت سلێمانی نەیەڵین لەم ماوەی ئەم دوو مانگی مەترسیەی کە لەبەردەممانایە کە زۆرترین مەترسیە ئەوەیە کە گەرەنتی ئەوە بکەین ئاوی کلۆرکراو بگاتە هەموو ماڵێک و ئێمە من سوپاسی بەڕێوەبەرایەتی ئاویش ئەکەم کە ڕۆژانە هاوکاری و هەماهەنگیم هەیە لەگەڵیانا ئەبێ ڕێژەی کلۆر لە 0.5 ppm نەیەتە خوارەوە لە ماڵەکانا لە ئەخیر ماڵان نەک لە سەرچاوە لە ئێستا وایە. و هیواداریشم هەر بەردەوام بن دایرەی ئاو ئەم قەیرانەی ئێستا و ئەم نائارامیەی ئێستا کاریگەری کار نەکاتە سەر. پێویست بەوە ئەکا کە بۆ نمونە لە ماڵەوە لە ئاوی بەلوعە بترسین ئاوی با بڵێین کانزایی بەکار بێت یاخود. مەترسە هەردوو ئاوەکە خاوێنە ئەگەر ویستت زۆرتر لەم دوو مانگە دڵنیا بیت ئەشتوانی ئاوی ماڵەکەشت بکوڵێنی بەڵام خۆی خاوێنە ئەگەر ویستت زیاتر دڵنیابی لەبەردەمی ئەزموونی ئەم دوو مانگە یان لەبەردەمی مەترسی ئەم دوو مانگە ئەتوانی بیشی کوڵێنی چونکە خۆشبەختانە میکرۆبی کۆلێرا بە کوڵاننیش هەستیارە لەگەڵ یەکەم بڵق کە ئەگاتە 100 پلەی سەدی دوو دەقە سێ دەقە بیکوڵێنە میکرۆبەکە هیچ ئەگەر تیاشیا بێ تیا نامێنێتەوە لەبەرئەوە یەکێک لە هۆکارەکانی خۆپاراستن لەسەر ئاستی ئێستا ئەمە بەڕێوەبەرایەتیەکان یاخود وەزارەتەکان بۆت باس دەکەم، یەکەمیان دابینکردنی ئاوی کلۆرکراوی خاوێنە بۆ هاوڵاتیان. بۆیە لێرەوە دەڵێم هاوڵاتی بەڕێز تەنها ئاوی ماڵەوە بەکاربێنە، ئەگەر لە دەرەوەی ماڵەوە بوویت ئەتوانی ئاوی بتڵکراویش خاوێنە بەکاری بێنی، ئەگەر لە شوێنێکا بوویت ئەم دوو ئاوەت دەست نەکەو پەنا نەبەیتە بەر خواردنەوەی ئاوی چەم و ڕووبار و کانی و بیرەکان. ئەگەر هەر ناچار بوویت دەکرێت بیکوڵێنی ئنجا بەکاری بێنی. چونکە هۆکاری سەرەکی ئێستای بڵاوبوونەوەی ئاو لە عێراق پیس بڵاوبوونەوەی کۆلێرا پیسبوونی ئاوە بۆیە یەکەم شت ئاوی ماڵەکەت بەکاربێنە ویستت زۆرتر دڵنیابی بیکوڵێنە نەبوو ئاوی بتڵکراو بەڵام بە هیچ کە بە هیچ جۆرێک پەنا نەبەیتە بەر ئاوی کانی و ڕووبار و بیر تەنانەت من لێرە بە هاوڵاتیان ئەڵێم ئەوانەی ئاوی بیریشیان هەیە لە ماڵەوە ئەم لێک دوو مانگە بەکاری نێنن بۆ خواردنەوە بەکارێنە بیکوڵێنە. ئەگەر ئاوت نەبوو لە ماڵەوە ئەوت بەکارێنا بەشی ڕۆژانی خۆت و خێزانەکەت بکوڵێنەوە بیخە سەلاجەوانێ ئەمە خاڵی یەکەمە خاڵی دووەمم بۆ خۆپاراستن ئەوەیە کە ئەو سەوزەی بە تایبەتی سەوزە و میوە بە تایبەتی سەوزە چونکە بەشێک بەڕاستی لە سەوزەی سلێمانی بە ئاوی قورس داوەیرێت ئاوی قورس واتە پیسایی لە دەرەوەی شار بۆیە داوا لە هاوڵاتیەکەم ئەو سەوزانەی لە بازاڕ ئەیکڕێت ئەیهێنێتەوانێ خاوێنی بکاتەوە بە تایبەتی ئەو سەوزانەی کە لوولن دوو جۆر سەوزەمان هەیە سەوزەی تەخت وەکو خەیار بە زووی پاک ئەبێتەوە بە ئاوی بەخوڕ بەڵام ئەو سەوزانەی وەکو کەلەرم و قەڕنابیت و کاهو ئەوانەی لوولن ئەتوانێ بچێتە بەینیانەوە ئەوە بێ تاڵ تاڵ بیکاتەوە پاکی کاتەوە ئەتوانیت سێ پاکژکەرەوە بەکاربێنیت. پەڕەمەنگەنات هەیە لە دەرەوە تۆزێکە و لەسەری نووسراوە چۆن کەوچکێک بکەیتە چەنەوانی و بەکاری بێنیت ئەگەرنا ئەتوانیت خوێ بەکاربێنی نیو سەعات بیکەیتە ناویەوە ئەگەر هیچ کامیان نەبوو گومانت لە سەوزەکە دەبوو تایت بەڵام تایت مادەیەکی کیمیاییە. ئەبێ پاشتر ئاوێکی زۆر زۆری پێدا بکەیت بۆ ئەوەی تام و ڕەنگ و بۆنی چونکە خۆشی مادەی کیمیاییە بۆی تەسەمومی کیمیایی نەکەی ئەم جارەیان ئاوی ئاوێکی باشی پێدا بکەیت. ئەمە ڕێگاکانی پاککردنەوەی سەوزەیە. خاڵی سێیەممان ئەکەوێتە سەر وەزارەتی تەندروستی. بۆ نمونە ئێمە کە ئێمە ئێستا بەڕێوبەرێتی خۆپاراستنمان وەکو پێم ڕاگەیاندیت ڕۆژانە تیممان هەیە ئاوی هەموو سلێمانی نمونەی لێ وەرەگرین پشکنینی بۆ کەین زایدەن بە نمونەی پیسایی ئەو نەخۆشانەی کە سکیان ئەچێ دەنێرین بۆ تاقیگە بۆ ئەوەی کە پشکنینیان بۆ بکەین. لێرەوە پێ دەڵێم لەم چەند ڕۆژانەی پشووشا لەم قەیرانەشا ئێمە بەشێک لە تاقیگەکانمان تاقیگەی ناوەندیی خۆشمان هەر دەواممان کردووە لەبەر خاتری ئەوەی کە ڕەقیب یان چاودێر بین بەسەر نەخۆشی کۆلێراوە. بەڵێ بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر ڕزگار عەلی بەڕێوبەری بەڕێوبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی سوپاس بۆ ئامادەبوونت. بەڵێ خۆشەویستان وچانێک و هاوکارم سامان هەواڵە وەرزشیەکانتان پێشکەشەکەم. دکتۆر دەست خۆش.